ئەویش پێزانین. سوپاس بۆ خوای گەورە ئێمە زارەکەی خۆمان پاراستووە، هەر زارەکەمان ناسنامەمان، کەلتوورەکەمان پاراستووە، جوگرافیای خۆمان پاراستووە. مامۆستا باسی کرد، نامەوێت قسەکانی دووبارە، بەڵام نووسیومە لە کتابەکە. گرنگترین ئەو شوێنەی ئێمە لێی هاتووینە کە لەناو دەربەندەکانە هەڵمبژارد بۆ گوندی دەربەندی ناو دەرەتەنگی شاهۆ کە پێیان عەقەبەی حەمید. ئەمە ئەمەش بە بەڵگە بە بە ئەنسکلۆپیدیای ئیسلام کە ئێرانە هەر لەسەر چاوە دەربووە ئیسان جۆن ئەندۆنیس لە سەردەمی ئینگلیزدا کە ئەو کاتە وەکو کۆڵبەری ئەم دواییە حاکمیەتی ئینگلیز بووە لە سلێمانی بۆ سەردانی ڕاستەوخۆی گوندی ئۆمەر بۆ سەردانی کردووە و دەبوو هەموو شێخ بزێنیەکان ئەو قوتابیان لە لا بووە قوتابی سیسەد بە دەربەرەکان شووە. ئێمە مێژوومان دەگەڕێتەوە بۆ ساڵی 1722. ساڵی 1722 کاتۆ پێمەڵە جومعە دەربەندی مەلایەک و دوو فەقێی پێ بووە، واتە 300 ساڵ پێش ئێستا ئێمە بە خوێندەواری هاتۆتە ڕۆژئاوای باکووری ڕۆژئاوای باشووری ڕۆژئاوای قەزای کۆیە. ئێمە هاتۆتێنەرە تەنها حەوێزەکانی بوو، هیچ کەسێک پێش ئێمە بە ئەو سنوورە ئاوەدان نەکردووە. کە ئێمە ئاوەدان کردووەتەوە بە ئەمووری زەمن هاتووین، زانای زۆر پایە بەرزمانەتەوە، وەکو مامۆستا ئاماژەی پێدا مەلا ئەحمەدی گەورەمان هەبووە لە ڕووی گەورەی تەمەنەوە کە باپیرە حاجی قادر بۆی پێ بە مەلا ئەحمەدی گەورە، مەلا ئەحمەدی گەورەی زانستمان هەبووە، ئەو لە ڕووی زانستەوە پێی دەڵێن مەلا ئەحمەدی گەورە، و مەلا مەحموودمان هەبوو موفتی بوون، ئەمانە هەموو پلەی موفتیانیان و فەقێ دەروێشمان هەبوو، ئەوان نەچۆن پلەی موفتی، و مەلا ئەحمەد ڕەشمان هەبوو قازی بۆ لە پردیە بوو، و قایمقاممان هەبوو، یەکەم قایمقاممان 1881 بۆ یەکەم جار بۆیە بۆ بە قەزاکە کرا بە قایمقام دەربەندێ بە فەخرەوە. و دوای ئەوە خانووەکەی خۆی بە ناوی مەدرەسە الاتحاد للترقی موسسی خوێندنگاکەی ماڵەکەی خۆی بۆ کوردی بۆ خوێندنگا. ئێمە لەو کاتە پێگەکەمان زۆر بەرز و بە حوکمی ئەوەی کە خوێندەواریمان هەبوو کە وتم دوو کوڕی فەقێ بووە و کوڕێکشی مەلا بوو. دواتر ئێمە کاتێک تەنانە بە ئوموری زەمان نابێ قەت هۆ لەبیر کرێ. لەبەر ئەوەی کە ڕژێمە ڕەفتار پاشەیەک لە دوای یەکە بە حوکمی تەعریب و چی سۆزە من خۆش دەڵێ دەڵێ لە زمان حاڵی تۆفیق جوامێرای کوڕی تۆفیق ئاغاوە من قسەم لەگەڵی کردووە، ئەڵێ شێخ بزێنەکان خۆشیان ئەڵێن پێش ئەوەی ئێمە ناومان شێخ بزێنی بێ، واتە مشێخ دەڵێن لە شێخ بزەنەوە هاتووە، ئێمەش لە کرماشان و لە خانەقینەوە هاتووە لەگەڵ دەربەندیەکان هەر یەکی. بۆیە ئێمە لێرە لەم سنوورە لە ترسی حکومەتی یەک لە دوایەکانی عێراق لە ئامارەکانە بە شێخ بزێنی خۆمان نووسیوە. بۆیە مافی خۆمانە گەر لە شوێنێکا بڵێن شێخ حوسێنیشی، چونکە لەبەرئەوەی لە ترسی ئامار بەوەی وەکو فەیلیەکان بە تایبەتی وەکو ئەوانەی بەغدا کوردە فەیلیەکانی بەغدا نەمانخەنەوە بە دیوی ئێرانە و دەرمان نەکەن، ئێمە گوتمانە شێخ حوسێنی. هەتا ئێستاش هەر ئەو لەقەبەمان هەیە وەکو ڕەسمیان لە عێراق دەربەندی نییە، دنیای ڕاستیە حەقیقەت نییە، بەڵام وەکو بوون و وجودی خۆمان شێوەزارمان کەڵۆنە، ئەو شێوەزاری کە ئێستا شارەکەم پێ دەڵێن لە ناو خۆمان گەورە و بچووک قسەی پێ دەکەن، بەڵام بێنە دەرەوە لەگەڵ خەڵکانی خۆمانە بەو شێوەیە کە ئێستا قسەمان کرد بەو شێوە قسە دەکەن. ئێستا وەکو مامۆستا ئاماژەی کرد نەفەرێکمان هەیە بە ناوی سێرکمان و گوندەکانی تر، ئەو گوندانە بەس خۆمانی تیا دەژین، کارینەبەش هەم وەکو خۆمانە، بەڵام خەڵکی تر هاتۆتە ناوی تۆزە شێوەزمانەکان گۆڕاوە، کەمێک تاسیری لێ بووە، چونکە عادەتەن ئاو کە ئەوە هاتە خواری هەموو جار لەسەر ئەو سێڵاو شتەکەی ئەوها ئەو ماڵکۆ شتەکان کرد، هەنی کەس ئەوان هاتە ناوی زمانەکە کەمێک گۆڕاوە، ئێمەش تاسیرمان لە سێکانی کردووە و مامۆستا ڕۆژێ پێدا کۆمەڵە چۆخامان هەبووە، هەموویان لە پلەی باش بوون و حتا ئەم دەقەی کە لێش قساکەم لە خۆشی و ناخۆشەکان لە هەموو شتەکانە لەگەڵ شێخ حوسێنە یەک یەکی جیا ناکرێت و ئەوان فەخر بێ مافی ئێمەش فەخر بێ، بەڵام لە هەر لایەکەوە خەڵکانێکی تر بۆ مەبەستیان مەرامی خۆیان بەم لاوە دەڵێ ئەوە ئارەزووی خۆیان. بەڵام من لێرەدا هیچ شتێکی ترم نەماوە پێتان بڵێم، سوپاس بۆ ئامادەبوونتان، زۆر زۆر بەخێر بێن سەر سەر چاومان هاتن، دەستخۆشیم بۆ هەر هەمووتان هەیە، هەر پرسیارێکتان هەیە لە خزمەتتان.